خواردنگەی هانوسورمان کردەوە، لێرە خواردنە خێراکان ئەفرۆشین، پشکشی میوانەکان یەکەین. بیرۆکەی ئەم شوێنە لە کوێوە هات؟ سەرەتا خوشکەکەم باڵی ئەو شێفی دوکانەکەی ئێستا سەرتا page ێکی دانا و پێشنیارم بۆ کردکام page ە دانێ، چکە ماشەڵا کابانی ماڵی ئێمەیە. و دواتر page ەکە ورتە ورتە گەورەمان کرد. پێم خۆش بوو کە دوکانێک بکاتەوە و بینە شوێنێکی بەم شێوازە کارەکانمان بکەین. وەکو بەڕێوەبردنیش هەر خێزانەکەی خۆم هەمومان بەیەکەوە هاوکارین و زۆر پاڵپشتن خێزانەکەم. بەڕاستی خۆم، خوشکەکەم و برایەکم و دایکم پێکەوە لە دوکانەکەیان کار ئەەکەین. و بیرۆکەی ناوی دوکانەکەش، خۆمان خەڵکی گوندی هانستورین، با بڵێین مەنتیقەی نەوەڕۆڵی، و پێمان خۆش بوو ناوەکە شتێکی ئاو سیاسەتێکی لە بابەتی تیا بێت، بەکارمان هێنا ناوەکە. زۆر بەخێربن کە ئەمڕۆ توانیتان لەگەڵ خۆشەکانی ئەم خێزانە لێرە بن. ئێمە وەکو ژنان پشگیرێکی زۆر زۆر تەواوی ئەو ژن و کچانە ئەەکەین کە ئەیانەوێت لەسەر پێیەکانی خۆیان بوەستن، ئەیانەوێت بۆ نمونە شتێکی براندێکی تایبەت یاخود ئیشێکی تایبەت بە خۆیان دابمەزرێنن، چونکە بەڕاستی ژن هەر لە ماڵەوە ناتوانێت ئەو هێز و توانایی کە هەیەی دەری بخات، بۆیە ئەبێت خێزانەکەی، کۆمەڵگەکەی هاوکاری بێت بۆی کە بێنە دەرەوە، بێنە ناو کۆمەڵگەیەکی تەواو جیاوازەوە لەو ژینگەی کە لە ماڵەوە هەیانە، بۆی بتوانن ئیش و کارەکانی خۆیان بکەن. ئێستا لە ناو هەڵەبجەشا یعنی بەڕاستی ئەبێت دەستخۆشیکی زۆر زۆر تەواو لە خێزان و کۆمەڵگەکەمان بکەین، چونکە چ ئەچیتە ناو بازارەوە، چ ئەچیتە ناو دوکانەکانەوە، چ ئەچیتە شوێنانی کە دەستڕەنگینیە، ژنان توانیوێتی ئیشێکی زۆر زۆر باشی تیا بکات. هەمووی بۆ بە ژن، لەبەرەوەی ژن هەمیشە حەزەکات لەسەر پێیەکانی خۆی بۆستە، هەمیشە حەزەکات داهاتێکی هەبێت بۆی کە باری سەرشانی چ هاوسەری بێت، چ باوکی بێت، چ برای بێت، کەمی بکاتەوە، لەسەر پێیەکانی خۆی بەستێت. ڕاستە کە شوێنێکی گشتی ئەکرێتەوە، یا خواردنگە بێ، کافێ بێ، ڕیستۆرانت بە، هەر شوێنێ بە، گرنگەوەیە چۆن سەرنجی گەشتار ڕاکێشە، بە تایبەتر گەشتیارە خۆماڵەکان، بە تایبەتتر خەڵکی ناوچەکە. بۆیە گرنگە ئەو فۆرمە کللتوریانە و بیری گەشتیار بێنیتەوە، بەری ئەو کەسانە بێنیتەوە کە لەو شوێنە ئامادە ئەبن یان سەردانی ئەو شوێنەکەن. بۆیە خواردنگەیان ڕیستۆرانت گرنگە. ئێمە بین لە ڕابردوو ئەو فۆرمانی کە باو بوون لە تاق و لە شوێن لە خشت و لە با بڵین فۆرمە کللتوریە کۆنەکان بهێنیتەوە، نەک تازەگەری. تازەگەری ئەکرێت تێکەڵی کە ئەکرێت mix ی تازەگەری و کۆن بکەی، بەڵام زیاتر گرنگە کە وەبیر گەنجی ئێستا، ئەو کەسانی کە لە ئێستا ژین. یعنی ئەمە هەم ئەتوان بڵێم خزمەتێکە بە ڕابردوو خۆمان و مێژوو کللتوری خۆمان، و هەم خزمەتیشە بە ئێستای ئەو گەشتیارە، ئەو با بڵێن فرۆشیارە، ئەو کەسێک کە ڕوو لە شوێنەکەکە، کە هەست بە جۆرێک لە خۆماڵی بوونی شوێنەکە کات.